هاتانە بێت و ئەم کاتتان باش بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە بە یارمەتی هاوڕێیانی هاوکارم لە خزمەتسازان بۆ پێشکەشکردنی گەشتی هەواڵەکانی ڕۆژی یەکشەمە. سەرەسەر سەردێڕی گرنگترین هەواڵەکان کۆبوونەوەی دانیشتوانی شارۆچکەی سیروان لە پارێزگای کرماشان، چالاکی ئازادی خوازانی سنا بۆ پشتیوانی لە تۆمات ساڵحی و ڕەزا ڕەسایی، گیان و دەستەن و برینجاربوونی هەشت کرێکار لە چەند شاری ئێران، هەماری سەرنج باکێشی ژن خوژی لە ئێران، داواکاری زیاتر لە سەد کەسایەتی نێودەوڵەتی بۆ ئازادکردنی تۆماس ساڵحی و خۆپیشاندانی سەرانسەری معەلیمان لە تورکیا. درێژە هەواڵەکان، کۆبوونەوەی دانیشتوانی شارۆچکەی سیروان لە پارێزگای کرماشان. ڕۆژی شەممە 22 گوڵانی 1403 دانیشتوانی شارۆچکەی سیروانی سەر بە پارێزگای کرماشان لە ناڕزایەتی بە داگیرکردنی زەویەکانیان لەلایەن دەوڵەتەوە کۆبوونەوە. بە پێزانیاریەکان ناوەندە پەیوەندیدارەکانی سەر بە دەوڵەت لە ژێر ناوی پرۆژێ مەسکەنی ملی زەوی و زاری خەڵکی شارۆچکەی سیروانیان داگیر کردووە. لە حاڵێکدا ئەو زەویانە بەڵگەی یاسایی هەیە. ڕۆژی شەممە خەوەن زەویەکان کۆبوونەوە و خوازیاری کۆسایی هێنان بۆ داگیرکاریە بوون. چالاکی ئازادی خوازانی سنا بۆ پشتیوانی لە تۆمات ساڵحی و ڕەزا ڕەسایی. ڕۆژی شەممە 22 گوڵان ئازادی خوازانی شاری سنا بۆ پشتیوانی لە تۆمات ساڵحی و ڕەزا ڕەسایی تراکتیان لە نێو شاردا بڵاو کردەوە. بەشدارگوانی و چالاکیە لە تراکتەکانیاندا دژایەتی خۆیان لەگەڵ سزای عەدەم لە ئێران نیشاندا و خوازیاری ئازادی هەموو بەندکراوانی سیاسی بوون. پێشتریش کچان و کوڕانی کوردستان لە درێژەی شۆڕشی ژینا دیواری شارەکانیان بە دروشمی دژە حکوومەت نەخشاندبوو. ئاگردانی مێرگ و دارستانی سەرپۆڵی زەهاو لەلایەن دوژمنانی ژینگا بە پێ و ڤیدۆیانێ لە تۆڕەم کۆمەڵایەتیەکان بڵاوکراوەتەوە. دوژمنانی ژینگا لە شاری سەرپۆڵی زەهاو مێرگ و دارستانی ناوچەکانی سەرقەڵە و جەنگیرانیان ئاگرداوە. بە وتە چالاکانی مەدەنی هێشتا ماوەیەکی زۆر بە وەرزی هاوین ماوە و گیاب بە تەواوەتی وشک نەبووە، بەڵام دوژمنانی ژینگا مێرگ و لە وەڕگەی ناوچەکانی سەرقەڵە و جەنگیرانی سەر بە شاری سەرپۆڵی زەهاویان ئاگرداوە و پاش چەند کاتژمێر هەڵ و تێکۆشانی خەڵکی ناوچەکە و ژینگای دۆستان ئاگرەکە کۆنترۆڵ کراوە. ئەدامەی مانگرتنی زێڕفرۆشان لە چەند شاری ئێران. ڕۆژی شەممە 22 گوڵان سنفی زێڕفرۆشان لە شارەکانی تاران، مەشهەد، عێراق و هۆرمۆز بۆمبەستی گەیشتن بەدەخوازیەکانیان درێژەیان بە مانگرتندا. بەپێ راپۆرتەکان وەزارەتی سەمت، ڕۆژی پێنجشەمە پاش دوو هەفتە مانگرتنی سەرانسەری زێڕفرۆشان ناچار بە پاشەکشە لە هەندێک لە بڕیارەکانی وەکو تۆمارکردنی داراییەکان لە سامانە تجارەت بوو، بەڵام زێڕفرۆشان هێشتا دوکانەکانیان نەکردووەتەوە و داوا دەکەن نرخی باجی ساڵانەیان کەم بکرێتەوە. ناڕزایەتی دانیشتوانی گوندی پاگری سەر بە خۆڕەمەوە. ڕۆژی هەینی 21 گوڵان دانیشتوانی گوندی پاگری سەر بە شارستانی خۆڕەمەوە پاش دەرکردنی حکمی ڕوخانی ماڵەکانیان لەلایەن دەستگای قەزاییەوە خۆپیشاندانیان کرد. بە پێ زانیاریەکان بە تازەیی دادگۆستەری خۆڕەمەوە بڕیاری ڕوخانی 300 خانووی گوننشینانی ئاوایی پاگری دەرکردووە و ئەو بڕیارە شەپۆلێک لە ناڕزایەتی لێکەوتووەتەوە. ڕۆژی هەینی گوننشینان لە بەردەم ئوستانداری لۆڕەستان کۆبوونەوە و ڕایانگەیاند خانووەکانیان بەڵگەی یاسایی هەیە، بەڵام ئێدارەی ڕێگە و شارسازی دەیەوێت بە بیانوی لێدانی جادە زەویەکانیان داگیر بکات. گیانەدەستان و برینجاربوونی هەشت کرێکار لە چەند شاری ئێران. لە ڕۆژانی ڕابردوودا شش کرێکار لە شارەکانی ئەشکدزی سەر بە پارێزگای یەزد، ئیسفەهان و مەشهەد بەهۆی نەبوونی منی شوێنی کار گیان یانەدەستا و دوو کرێکار لە تەورێز برینجاربوون. بەپێ راپۆرتەکان دوو کرێکاری ئەفغانستانی شاغڵ لە کارخانەی کاشی لە شاری ئەشکدز و دوو کرێکار باوک و کوڕەکەی لە شاری مەشهەد لە کاتی بەتاڵکردنی چاڵاو بەهۆی بەرگرتووی گیانیان لەدەستەوە. لە شاری ئیسفەهان کرێکارێکی ئەفغانستانی لە کارخانەی ماسەشویی و کرێکارێکی شاغڵ لە مێترۆی ئەو شارە بەهۆی بەربوونەوە لە بەرزایی و نەبوونی منی شوێنی کار گیانیان لەدەستەوە.
للاکی دیکا ولا شاری تاورز دو کریکاری شارداری لکاتی کار کردنده با هوی روزاوی هاتو چو بسختی بریندارو روانه نخوشخان کروان. لسه درزانی سه بندکراو لزندانکانی بمو گرگان. بیانی شما بیسو دوی گلان حکمی آدامی سه بندکراو لزندانکانی بمو گرگان به تومتی پیوندی در بماده هشوار جبه جکرا. به پر راپورتی کانونی مافی مروویران دو بندکراوی خلقی افغانستان به نوکانی هوشنگ نوراللهی یونجالو و محمد افغان به تومتی پیوندی در بماده هشوار لزندانی گرگان لسه درد روان. لحالک در برپرسانی زندان رگیان ندوا با دو جار چاویان باب نمالکانیان کبید. لزندانی بمهروها حکمی عدامی بنتکراوی بناوی سامان جرنگی دا به همان تومت جبه جکراوا. شاینی باسکا مانیتوری که مافی مروف لیران روژ شما راپورتی که بلاو کرده و تیادا رایگیان که کماری اسلامی لنوان دی گولانی امسال تاکو بیسی گولان بلانی کم چل بنتکراوی لسیدار داوا. هر راشه نوانزم نیتیکن لچالاکی که مافی جنان لرستان. به پی راپورتی نوانزکانی مافی مروف منصورم محمدی تمن 28 سال و خلقی خورموا نوسر شعر و چالاکی مافی جنان للای نوانزم نیتیکن و هر راشه تندی لکلوا. به پی زنیان یکن منصورم محمدی اندامی کومالی کم اندامانی ارانو خلامه که به هیزی هیو چندین کتیبی چاب کردوا. او چالاک مدنیه پاش پشتیوان یکانی لبزوسنوی جنجیه نازادی که تجیر گوشاری نوانزم نیتکانی رژیمو پیجکانی لانستگرام داخرو ریگل بلابونو اکتبکانی گیرا. ایستا للای نوانزم نیتکانو بردوام هراشه کشنی لدکریتو دوال نوانزکانی مافی مروف دکات حمایتی لبکن. کجرانی شارومندی که خلیکی خورم آوا للای هزن تزامی کن. در روزانی رابردودا گنجی که نخوشی خلقی خورماوا بناوی وحید میرد کوند به ضربه باتومی هز انتظام یکن چوتا کماو گیانی لدستاوا. روزی چوارشما دوانزه گولان وحید میرد کوند با هوی تکچونی باری تندرستی سردنی نخوشخان شاری خورماوای کردوا بلام کادری درمان با اخیان با دوخی خراپی تندرستی نداوو نابراو لگل پزشکانی نخوشخان درگیری بوا. پاشاتنی هز انتظام یکن با باتوم چند جار زربیان لسری داوو چوتا کما. بلام با هوی خونبربونی مش گیانی لدستاوو حساب نمالکی للاین نوانز امنیتکان و خراون تجیر گوشار بو اوی هوکاری مردنی خوکوژی راب گینن. اماری سرنج راکشی جن کوژی لا ایران. روزنامه احتمال روز شما 22 گلان راپورتی که لسر آماری جن کجی لیران بلاو کرده و رای گیان لماوی یک منگونی وی رابردوده بلانی کم 23 جن للاین باوک، برا، هاوژین یان نامزدکان یان و کج روان. او آماره با پی حوال و راپورت بلاو کروکان سبارد با قتل جنان لماوی یکی خاکلیوی 1403 تاکو 15 گلانی امسال کوکراوتو اگری هیا رجه قربانیان لوا زور تل بید. نواند دولتی کان رگل لبلاو کردنی آماری راستقینه جن کجی دگرن بلام لکولی نو لپرونده کج راوکان نیشانی داوکا نو دونو لصدی قربانیان ببیانو پرستنی شرف و ناموز للاین انزامه کی بنمالکانیان و کج راون. داوکاری زیادتر لصد کسایتی نیو دولتی با ازاد کردنی تو مارچ صالحی. زیادتر لصد کسایتی فرهنگی و هنری نیو دولتی لن نامیگ دا داوی ازاد کردنی دزبجه تو مارچ صالحی ان کرد. لو نامیه که روژی بیسویه کی گولان کپیه کی لروژنامه گردین بلاو کراوتاوا کمالگ لهنرمندان و کسایتی فرهنگی نیو دولتی کن. داوی حلوشانوی بپلو به مرجی حکمی اعظامی تومت صالحی رد کردنوی سرجم توماسکانی دجب نابراو ازادی او گورانی بیجا نارضاییه ان کردوا. واجو کارانی او نمرای انگیاند دبید رگه به هنر بدرید رخن بگرید هان داد اما هم مافو هم ارکی ایمه هنر مده.
هەروەها هیچ هونەرمەندێک نابێت بەهۆی کەڵگوەرگرتن لە مافی ئازادی بەیان تووشی ئازار وەزیەت بێت چ بگا بەوەی سزای لە سێ دەرەجانی بەسەردا بسەپێنن. دووە هەواڵ: خۆپیشاندانی سەرانسەری معالیمان لە تورکیا. ڕۆژی شەممە 22 گوڵانی 1403 معلیمانی تورکیا پاش ماگرتنی سەرانسەری ڕۆژانە سەر شەخامو خوازیاری کنترۆڵکردنی توندوتیژی و زابینکردنی ئەمنیەتی پیشەی بوون. بەپێ راپۆرتی مێدیاکانی تورکیا، ڕۆژی چوارشەممەی پێشوو قوتابیەک بە دەمانچە تەقەی لە معالیمێک لە مەدرەسەیەکی گەڕەکی ئەیوب سوڵتانی ئیستانبوڵ کرد و کوشتی. پاشە ڕووداوە بە ملیۆنان معالیم لە سەرانسەری تورکیا دەستیان لە کارکێشایەوە و ڕۆژانە سەر شەقام. معالیمانی ناڕازی لە ئەنکەرا لەبەردەم پەرلەمانیە وڵاتە کۆبوونەوە و دروشمی معالیمان لێرەن بەرپرسانی حکوومەت لە کوێیان بەرز کردەوە. بینەرانی خۆشەویست، هەواڵەکانتان پێشکەش کەم. هەر شاد و ئاسوودەوە.